وەرزشکارێکی دێرین دوای گەڕانەوەی لە ئەوروپا، هاوڕێیانی سەردەمی یاریکردنی خۆی کۆکردۆتەوە، چ لە هەرێمی کوردستان چ لەسەر ئاستی عێراق کە ساڵانێکی زۆر بەیەکەوە لە وەرزشدا بەیەکەوە یارییان کردووە و بەرامبەر یەک یارییان کردووە. ئێوارەی سێشەمە لە هەولێر لە یارییەکی دۆستانەدا هەموویان یەکیان بینیەوە. هاوڕێیانی نەریمان محەمەد دێرینەکانی تۆپی پێی عێراق و کوردستان کۆدەکاتەوە. لە سێشەممە لە یاریگای دووەمی فرانس هەریری، یارییەکی دۆستانەی هاوڕێیانی یاریزانی دێرینی کوردستان و عێراق نەریمان محەمەد لەگەڵ دێرینەکانی کوردستان و عێراق بەڕێوەچوو. کەمال عەبدوڵا کە سەرۆکی یەکێتی ناوەندی تێنسی سەر زەوی و وەرزشدۆستێکی دێرینی کوردستان و عێراقە سەبارەت بەم یارییە دەڵێت، دوای هاتنەوەی ئەستێرەی دێرینی تۆپی پێی کوردستان و عێراق نەریمان محەمەد لە وڵاتی ئەڵمانیاوە، بەیەکەوە بیرۆکەیەکمان دانا بۆ ئەوەی یارییەکی دۆستانە لە شاری هەولێر بۆ سەرجەم هاوڕێیانی نەریمان محەمەد ئەنجام بدەین. دواتر نەریمان محەمەد پەیوەندیی بەو یاریزانانەوە کرد کە کاتی خۆی ڕووبەڕوویان بۆتەوە یاخود لە یەک یانە پێکەوە یارییان کردووە. کەمال عەبدوڵا دەڵێت، توانیمان هەمووان بۆ شاری هەولێر بانگێشت بکەین و بۆ ماوەی سێ ڕۆژ سەرجەم یاریزانەکان میوانی ئێمە بن و هەموو تێچووی هاتن و چوون و مانەوەیان بگرینە ئەستۆ وەکو دیارییەک و وەفایەک بۆ یاریزانی دێرینمان نەریمان محەمەد. دواتر وەرزشکاری ناوبراو واتە نەریمان محەمەد دەڵێت، بێگومان زۆر دڵخۆشم هاوڕێکانی حەفتا و هەشتاکان و نەوەدەکان ئەمڕۆ وەک خەونێکی قووڵ لەگەڵ منن و یاریم لەگەڵ دەکەن، من هیچم نییە بۆ وتن و زۆر دڵخۆشم و زۆر سوپاس بۆ هاوڕێیانم کە ئەم بۆنەیان ڕێکخستووە. ماوەتەوە بڵێین ئەو یاریزانانەی لە هەموو عێراق بانگێشت کراون بریتی بوون لە نەریمان محەمەد لە هەولێر، عەلی میحداد لە سەڵاحەدین، کاپتن عادل لە بەغدا و خەلیفە ئەسوەد لە کەرکوک و موحسین حەسەن لە هەولێر و سەلام فەخری لە بەغدا و وەلید خالید و عیناد عەبد لە سەڵاحەدین و سەعدی عەوادیش هەر لە سەڵاحەدین. حیلمی شەوکەت لە کەرکوک و حەسەن عەلی لە بەسڕا و سەباح لازم یانەی شوڕتە و حەسەن سەداوی لە بەغدا و سەباح عەبدولحەسەن لە بەغدا و سەعد داود ئالیات لە شوڕتە و فەیسەڵ عەزیز لە یانەی شوڕتە و تارق عەبدولئەمیریش یاریزانی کۆنی یانەی شوڕتە هەروەها حەسەن حەمود لە سەڵاحەدین و ناسڕ حەرابەی سەڵاحەدین و ڕەسەن حەمودی یاریزانی یانەی جەویە و نەعیم حەمیدی یاریزانی زەورا و ڕەزاق حاتەمی یاریزانی دێرینی شوڕتە و سەباح حاتەمیش بەهەمان شێوە لە شوڕتە.